ها پەپولە گیان. چۆنی دادە گوڵاڵە ئەوە سێ جارە تەلەفۆنم بۆ کەم و جواب نایەیتەوە. کچی ئەو لەگەڵ حسین دانیشتبووم قسەی خۆشی بۆ کردم. قسەی خۆش؟ وش خوشکە کوێر بێ چەند فەقیر و داماویت. کچێ بۆچی داماوم؟ ئەونە باشە حسین شیعری بۆ نوسیوم و بەسەر منا هەڵی ئەیا. ئاخر کە ئەڵێم داماو ئەوە داماویەکەتە چۆن باوەڕی پێ ئەکەیت ئەوە ئیشی پێتە من لە دەرەوەم لە ناو ئەو هەموو پیاوەم ئەزانم پیاو نیەتی چۆنە. چی؟ کچێ تۆ غەڵەت تێگەیشتوی پیاوی من وانیە زۆر باشە بۆم. ئاخر دادە گیان ئەمیش مەکە بە ڕەزا بە مێردە کۆنەکەت مەچۆ ژێر دەستیەوە ئێستە لە مەرحەلەی یەکەمایت ئەگەر ئێستە نەتوانی ژێر دەستەکەی قەت ناتوانی ژێر دەستەی بکەیت. ویش توخوا باسی ڕەزا مەکە ویش زۆر خراپ بوو خوا عەفوی کا دە باشە ئەی من ئێستا چی بکەم ها؟ دادە گوڵاڵە گیان گوێ بگرە ئێستا ئەم هەفتەیە چەند جار تۆی بردۆتە دەرەوە؟ یەک جار ئێستاش وا شفتەی بۆ دروست دەکەم. یەک جار؟ سەیری کە ئێستا تۆ شفتەکەی بۆ حازر مەکە بڵێ با نیوەڕۆ بچین بۆ ڕێستۆرانتێک بەیەکەوە نان بخۆین ئا ئینجا بێجگە لەوە هەنێ شتی تریش هەیە دواتر ئەوانەو پێ ئەڵێم. ئێ زۆر باشە بە قسە دەکەم. دەی جارە خوات لەگەڵ. دەی خواحافیز خواحافیز. هاتیتەوە قەزا لە قەبری باوکم؟ هیچ بووە؟ بۆ بێتاقەتی بچم قیمە و کەرەوز و شتەکە بۆ بێنم بۆ شفتە؟ هیچ بووە ڕۆحەکەم؟ دە ئاخر گوو گوو ڵاڵە تۆ خەریکە ناخۆشیەکەیت. ئەڵێم. گیان. حسێن. گیانی من. با بچین بۆ ڕێستۆران ئەم نیوەڕۆیە. ئەی تۆ نەوت شفتە و بۆکەم؟ ئەی ئێمە پێرێ لە ڕیستۆران نەبووین بەو ناونیشانە دوکمان قونتاکیمان خوارد؟ کەنتاکی. ئێ پێرێ پێرێ بوو ئەمڕۆش ئەمڕۆیە با بچین بۆ ڕێستۆران من ناتوانم شفتە بکەم دەست و پلی خۆم هیلاک ناکەم. سبحان اللە ئەو تەلەفونە ها یەک دەقە و پێچوو ئاوا گۆڕایت. تۆم بەی بۆ ڕێستۆران؟ ئەی چۆن جا من دڵی تۆم بۆ بشکێت دڵی خۆم ئەکەمە دەسکەوانێکە و ئاژدای ئەسووتێنم پان و پلیچێکم بۆ. ئا لێشۆم بەی بۆ بازاڕ؟ بە سەر چاو تۆ ئەمر کە و من تەنفیزی کەم. جلوشتم کەمە حەزەکەم تۆزێ جلی تازەم بۆ بکەی. ئەزانی چۆن تۆ خەریکە ئەوەنە گوو ڵاڵە قسە ئەکەی خەریکە سەرم لێ تێک ئەچێ ئەبێ بینووسمەوە من. ئینجا هەنێ ئاڵتونیشم بۆ بکڕە. بە سەر چاو بە سەر تۆ ئەمرەکەی. دە بە هەستین بڕۆین. بڕۆین؟ با بڕۆین. بە سەر چاو. ئاخر تۆ ئەوەنە گوو ڵاڵە سەر مەکەرە سەرم ئەوە ئەخۆم و ئەمە ناکەم. بە سەر چاو من هەموو شتێکت بۆ ئەکەم. پێڵاوەکانیشم هەست دەکەم تۆزێ کۆن بووە پێڵاوی تازەشم بۆ بکڕە. بە سەر چاو. جانتای مارکەش هاتووە. بە سەر چاو. با بڕۆین. ئەها یەک دەقە و پێچوو وەم زانی و 24 ساڵە بەجێو هێشتووم ئای کە بە بەختم. ئەرێ ڕۆحەکەم ئەوە چییە گوێم لێیە ئاخ لە ئۆف خۆشتر ئۆف لە ئاخ خۆشتر چ موشکیلەتە؟ ماڵەکە زۆر پیسە. ئەی دە پاکی کەرەوە. ناتوانم. ئێ باشە ناچمە دەرۆ یارمەتی دەیەم. نا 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 نا. دوان لە خوشکەکانم بێنم هاوکاری بکەن. حەزم لە خوشکەکانی نیە زۆر بە قسە و باسن. تخوا ئەگەر ئەوەنە گوو ڵاڵە تۆ سەرکەیتە سەر خوشکەکانی من ماڵێ بە قوڕ نەگیرێ ئەی ئێستا یەعنی چی بکەم من ئەمر کە. ئەزانی چی حەسون ئەزانی چی ستافێکی زۆر باشن ئەڵێم بۆ بانیان نەکەم ماڵەکەم بۆ پاکەنەوانێ. ئێ ڕوحەکەم خۆ من هین نیم من ڕەزیل و شت نیم بەڵام بۆ خۆمان هاوکاریەک کەین و ماڵەکە پاکەینەوە. نا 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 حەز ناکەم ئەڵێم تەلەفۆنیان بۆ بکە. ئەها سەیری ئاوا کە نازەکەی من ڕێک کەرەبم بە حەقی خوا. بۆیان بکە. دە بیکە. جانان گیان. ئەڵا ئەشکم دە بیکە خێرا. باشە. خەریکە توێمەوە توخوا دەدەی. بڵێ زۆزێ زوو وەرن. ئەلۆ. ئەڵێم ڕۆحەکەم ستافەکە هاتن خانوەکەیان جوان پاک کردەوە بە دڵە بوو؟ حەسون گیان خراپ نەبوون باش بوون بەڵام کە فەرشەکان هێشتبووم پێم وتن بیبەنە سەربان هەڵیخەن کەچی بیریان چووبوو ئەڵێم بۆ ناچی دوو کرێکارم بۆ بێنی با فەرشەکەم بۆ هەڵخەن. جا هەردوو چاوەکەم کرێکاری بۆچی ئێستا ئەچم لای کاک جوامێری دراوسێمان بێدێکی لایەکی ئەڵێم ئەیبەینە سەربان بۆت هەڵەخەم. نا نا تۆ عەمەلیاتی. ئەرێ بابە خۆ من عەمەلیاتی فەقەرات نەکراوم عەمەلیاتی مایەسیری کراوم فەرش بە مایەسیری هەڵگیراوە ماڵێ بە قوڕ نەگیرێ. جانان دڵی من عازەکەی. ئەهاها چاکت لێ زانی چاکە زانی چۆن مەگری کە ئاوا نازەکەی رێک رێک کوتانەکە فڕێیەم یەک دەقە ئەشکم ئین ئەڵێم ئەشکم کا عەلی گیان دوو کرێکارم بۆ بنێرە بە ساقەوم. یاخوا بەخێر بێی پەپولەی بەس ساقەوم دادە گوڵاڵە گیان زۆر سپاست ئەکەم. قوربانێ بم وەی ماشەڵڵا ڵی نقوڵی. بەس ساقەوم زۆرم بیرە کردی بۆیە وتم با سەردانێکە بکەم. قوربانێ بەس ساقەوم ئەی پێم بڵێ ئەو پلانانەی کە من بۆت دانێم مێردەکەو بە قسەتەکە؟ هەموو شتێ بەدڵی تۆیە. زۆرم بەدڵە ئەوەم زۆر زۆر بەدڵە کە کاک حسێن بە قسەی تۆ ئەکا. بێ دڵیم ناکا چی بڵێم ئەڵێ بەسەر چاو. ئا بەس کە هاتم دیقەتم ما هەموو ژنی گەڕەکەکە سەیارەی پێ بوو هەر هەبوو ئەیویست تلف لێ با و نازانم سەیار و ئەم شتانە ئەی تۆ پێت وتوە کە سەیارە بۆ بکڕێ؟ ئەی بەدرگا چی بۆ سەیارەی منە. ئەو سەیارەی تۆ بوو؟ ئەڵێم ئەچم بۆ جامیعە سەیارەکەتم هێتێ. وەی ماشەڵڵا سیوجەکە دێمێ سەیارە لێ خوڕین هەر لە خۆت یەڵێی گوڵی. سەقڵ من. جا با من بڕۆم. با سویچەکە بڵێ ڕاوەستە. ئەروەڵا ڕاستەکەی تەبیعەتی تۆ زەنایەکە. قوربانم. ئەگەر لە خۆ بێ. هیچ پێویست نییە؟ خوا لەگەڵ لە پەنای خواوی قوربانم.